باشە دکتۆر، بابەتی بیدعە لەوێ باس کرا کە بیدعە جوانی هەیە و ناشرینی هەیە. جا ئەمە لە دینی چێ؟ ئەمە لە ئیسلامە. نەخێر، لە ئیسلامدا، ئیسلام دینی محمد علیه الصلاة والسلام. باس لەوەن کە ئیمامی عومەر. ئیسلام دینی محمد علیه الصلاة والسلام و محمد علیه الصلاة والسلام پێشەوامان پێغەمبەرمان دەفەرمێ كل بدعة ضلالة. هەموو بیدعەیەک ضلالە. كل دیاری نەکردو، ئەگەر وابێ ئەو کامێراش بیدعەیە، ئەو گڵۆپەش بیدعەیە، ئەو بینایەش بیدعەیە. فەرمووی في أمرنا هذا، لە دین، لە دین، من أحدث في أمرنا هذا، هەر کەسێ لەو دینەماندا شتێک دابهێنێ. بۆ کاکە؟ چونکە فەرق هەیە لە بەینی سونعی خوا لەگەڵ سونعی مرۆڤدا. باش. سونعی مرۆڤ ئەو مۆبایلی بەدەست هەر یەکێک لە ئێمەوەیە. ئایا 10 ساڵ پێش ئێستا مۆبایل لەو ئاستە بەرزەدا بوو؟ نەخێر. نەخێر. پێت وایە 10 ساڵی تر مۆبایل زۆر بەرەو پێشتر دەچێت یان نا؟ حەتمەن ئەگۆڕێ. بۆ سونعی مرۆڤە بەرەو پێش دەچێت. باش. بەڵام بۆ؟ چونکە عیلمەکان وردە وردە زیاد دەکا. بەڵام خوای پەروەردگار 100 ساڵ پێش ئێستا و 1000 ساڵ پێش ئێستا و 2000 ساڵ دوای ئێستاش خوای گەورە هەر خوایە. خوای گەورە هەر خوای پەروەردگارە. ئەو دینەی کە خوای گەورە دایناوێتی بۆ هەموو سەردەمێک کاملترین دینە. بۆ هەموو سەردەمێک کاملترین دینە. نەک بڵێن وەڵا دینی ئیسلامیش پێویستی بە بیدعەیە شتی بۆ زیاد کەین. کاکە ها مۆبایل شتی بۆ زیاد دەکەین، کەواتە ئیسلامیش ئەخر ئیسلامی مرۆڤ نییە، ئیسلام شەریعەتی رب العالمینە. ئەی بۆ ئیمامی عومەر بیدعەی نوێژی تەراویحی داهێنا؟ ئەمە لە لوغەدا بوو نەک لە شەرعدا. ئایا لە شەرعدا شتی داهێنا؟ پرسیار دەکەین ئەوەی کە عومەر ڕەزای خوای گەورەی لێ بێ وەسفی کرد نعمة البدعة هذه چی بوو؟ شتێک لە شەریعەتدا دایهێنا؟ نا. لە سەردەمی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام سێ شەو پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژی بە جەماعەت بۆ کردن. دوایی کە زانی یعنی مسلمانان دێن بۆ جەماعەتەکە و لەوە ترسا فەرز بێ بەسەریان، پێغەمبەری خوا علیه الصلاة والسلام هیچی تر نەیکرد. خشية أن تفرض عليكم فەرمووی، خۆی فەرمووی لە ترسی ئەوە. کەواتە بە مردنی ئەو ئەو مەترسیە نامێنێت، چونکە هیچ تر شەریعەت فەرز نابێت. باشە باسی کۆکردنەوە و دانانی نوقتە بۆ قورئان. بەس سەرچاو. ئێ کاتێک عومەر ڕەزای خوای گەورەی لێ بێ ئەو سوننەتەی پێغەمبەر کردی زیندووی کردەوە علیه الصلاة والسلام، نەهات شتێک بۆ دین زیاد کا. زۆر باشە. ئێمە دەڵێین شت بۆ دین زیاد کردن بیدعەیەکی ضەلالەتە. بەس ئێوەش زیادتان کردووە ئێستا بۆ نموونە. بۆچی؟ جەنابت مەولود بە بیدعە زانی یان نەیزانی؟ ئێ جا خۆ من نەمکردم مەولود. باشە ناخە بە بیدعە زانی یان نەیزانی؟ بێگومان بیدعەیە. ئێ باشە ئەوان ئێستا ڕەخنە لە ئێوە ئەگرن، ئێوەش دوعای نوێژی تەراویحتان هەیە. نا ئەڵێ مەجلیسی بوخاری هەیە، صحیح بوخاری. مەجلیسی بوخاری ئێوەش ئەچن ئەوەتان کردووە، بەشداریەکەن و ئەی پێغەمبەر علیه الصلاة والسلام لە مەدینە. تۆ هەفتانە کاتێکت دیاری کردووە بەرنامەت تیا هەیە ڕاستەوخۆ جوابی خەڵک دەدەیتەوە، ئێمەش بیدعە نییە؟ پێغەمبەر علیه الصلاة والسلام هەفتەی شەوێکی دیاری کردبوو، هەفتەی ڕۆژێکی دیاری کرد بۆ ئافرەتان، وەعزی ئافرەتان، ڕۆژانی تریش بۆ پیاوان. کەواتە دیاریکردنی کاتێک بۆ وەعظ و ئیرشاد و دەرس حەدیثی پێغەمبەری لەسەر علیه الصلاة والسلام. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لە مزگەوت دادەنیشت و مەجلیسی حەدیث و فەرموودەی بۆ سەحابە باس دەکرد. یعنی کە من دادەنیشم تەڵەبە دێن بوخاری صحیحی بوخاری کە حەدیثی پێغەمبەریان بۆ باس دەکەم علیه الصلاة والسلام، ئەو مەولودە، ئەمە بیدعەیە یا ئیشێکە پێغەمبەر کردوێتی علیه الصلاة والسلام. ئەوانیش چیان کردوە؟ ئەوانیش باسی پێغەمبەر دەکەن، سەڵاواتی لێ دەن و ئەوە ئێ سەڵاوات بە بیری خەڵکی هێنەوە. ئێ بۆچی بەس لە فڵان ڕۆژەدا سەڵاوات؟ ئەی سوننەت نییە؟ سوننەت نییە هەموو بەیانییەک هەموو ئێوارەیەک دەجار دەجار ئەو حەدیثەی کە هاتووە. بەس دکتۆر چ کێشێکی تیا؟ بۆ نموونە کابرا لە مانگی مەولودە مەولود دەکات و نان ئەخۆن و. چ کێشەیەکی تێدایە ئێستا من بێم بە نەشتەرگەری لوتێکی ترت بۆ دابنێم؟ ئەخر ئەوە نابێ یانی خۆ بۆ؟ چونکە تۆ خەڵقی خوای. باشە. ئەویش شەرعی خوایە. ناکرێت. ناکرێت شتێک زیاد کەی بۆ دینی خوا. ئەی ئەو دەوراتانەی ئێوەش هەر هەمان شت نییە دکتۆر؟ نا ئێخ من وتم و حەدیسی لەسەرە براکەم. ئەمما من بێم بڵێم شتێک لە دیندا کە بەڵگەی لەسەر نییە. پێغەمبەر مەولودی کردووە؟ نا. بەڵام پێغەمبەر حەدیسی بۆ خەڵک باس کردووە؟ بەڵێ. ئێستا من کامیان دەکەم؟ حەدیسەکە باس دەکەم کە پێغەمبەر کردوویەتی؟ پێغەمبەریش تەلەڤیزیۆنی نەبووە دکتۆر عەلەیهی سڵات وەسەلام. ئەمە دین نییە، تەلەڤیزیۆن دین نییە. هەڵبەتە وەڵامی ئەوانە یانی بۆ. دەزانم تەلەڤیزیۆن دین نییە، تەلەڤیزیۆن ئەداتێکە بۆ نەقڵی دین، ئەداتێکە بۆ نەقڵی دین. لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام موبەلیغ هەبوو. موبەلیغ چییە؟ مەسەلەن من لێرە وتار دەدەم، مزگەوتەکە زۆر گەورە و درێژە، یەکێ لە ناوەڕاستەوە دەوەستێت، قسەکەی من دەگەیەنێ بۆ بەشەکەی تر، ئەوە پێی دەوترا موبەلیغ، موبەلیغ. بۆیە ئەو ئەجهیزەیە نەبووە، ئێستا ئەو ئەجهیزەیە پەیدا بووە، دەوری تەبلیغ دەبینێ، ئەمە ئەدەواتە، ئەداتە، ئەمە خودی دینەکە نییە. خودی دینەکە وەی تۆ چی بۆ خەڵک باس دەکەی؟ حەدیسی پێغەمبەر و قورئانەکە باس دەکەی یان شتێکی تر باس دەکەی؟ کەواتە ئەدەواتی دونیایی کە زیاد بوو هیچی ناکرێت بوترێ بیدعە، یا کارەبا یا ئەنتەرنێت یا چی، ئەو بیدعە نییە.